سڵاو، ڕۆژتان باش. هەڵبەتە زۆر دڵخۆشم کە ئەمڕۆ شیعر لەگەڵ مرۆڤگەلێکی جوان پێکەوەی کۆکردووینەتەوە. هیوای کاتێکی پڕچێژ بۆ هەموو لایەک. ئومێد دەکەم، ئومێد دەکەم، ئومێد دەکەم ڕۆژێک لەسەر سنگی هەموو دیوارەکانی ئەم شارە شیعر بنووسرێتەوە. کۆڵانە تەنگەکانی گەورەبوون. شاری منداڵیمان جێهێشت. چووین بەرەو کۆڵانە تەنگەکانی گەورەبوون. ئاشنا بە برین و ئالوودە بووین بە ئازار. تەمەنمان هەموو کۆکردەوە و بردمانە لای کۆنەفرۆش تا ڕۆژێک لەو ڕۆژانەمان پێ بدەن. نائومێدیان کردین. هەموو کلیل سازەکان گەڕاین تا کلیلی دەرگا کڵۆمدراوەکەی منداڵیمان بۆ دروست بکەن. نائومێدیان کردین. باخچەکانیش هەموو گەڕاین باخەوانێک بدۆزینەوە و بمانکاتەوە بە نەمام. نائومێدیان کردین. وەک درەختێکی پیر هەزاران پاییز پێی لەسەر نابێ. لە کونجێکی گەورەبووندا بە ڕووی ڕەشەبادا وەستاین. کەوتین و هەستاینەوە. هەستاینەوە و هەم دیسان کەوتینەوە. دەیان باڵندە لە دڵماندا لانەیان چێکرد. یەک یەک کۆچیان کرد و جێیان هێشتین. دڵی ئێمەش زەرنەقوتەیەکی بێ باڵە و لە برسان دەمرێت. سپاس ئەزیزان، هیوادارم گوێیەکانتانم ئەزیەت نەدابێت.